نەرگس تەقریبی من لە 86 دەستم کردووە بە نەرگسکردن و نەرگس فرۆشتن لە تەک برادەرێکما. ئەی سەرەتای نەرگس فرۆشتن من لە 86 دەستم پێ کردووە و نەرگس کە بیرم لەوە کردو بێرمی لە حەوشەکەما بینێژم، کاتێک کە سەیرم کردووە ئەم بە حوکمی وشکە ساڵی دەرمانی بژاری خەلە کە کاتێ چوومە ئێواڕوان نەرگسەکان لە ناوچووندایە. ئیتر کە نەرگسەکان بە زۆری زانیم هەستم بەوە کرد و منیش مەحیبەتێکی زۆرم بۆ نەرگیز بوو، ئەو کاتە بیرم لەوە کردەوە با لە دەستم نەوێتەوە ئایا بە کەم بێ یا بە زۆر، بیرم لەوە کردەوە بیرمەوە لە حەوشەکەی خۆمان بینێشم، هەم وەکو خۆشەویستیەکم بۆ نەرگسەکە هەم وەکو ڕەمزێکی جوانیش حەزم کرد لەگەڵیا بژیم. بەڕاستی کە حکمی ئەوەی کە من محیبەتم بۆ نەرگسەکە هەیە ئەوە شتی ئەوە مەرجێکە لەسەر شانی خۆم بدام ناوە، بەڵام وەکوم بۆ ساغکردنەوەکەی ئێمە ئەگەر ئەمەی ماڵۆ نەبێت بەیانی زوو هەڵەسین تەقریبین کە نوێژی بەیانیمان کرد ئەڕۆشتین بۆ پێدەشتەکان و لەوێ دەستمانە کرد بە گوڵچرین هەتاوەکو ئێوارە درەنگانێکی دوای عەسر. دوای ئەوە کە هاتینەوە شەو دەستمانە کردە دەستکردنی و تاوەکو درەنگانێکی شەو لە دەستکردنی نەرگسەکە دەستمانە کرد و دوای ئەوە لە ناو ئاوەدامانە ناو بۆ بەیانیەکەی ئەمان بردە بازاڕۆ. دەستکی نەرگس لە سەتای سویسریەکانە کە لە سەتای سویسریەکانە بە جملە دەستکی مەندا 25 فلس بە تاکتاکیش بە 50. ئیتر وردە وردە جووتی چووە ڕعبێ، ئیتر مدەیەکی پێچوو نزیکی 90ەکان بووە تەقریبی لە 88 بۆ 89 دەستکی مەندا ڕعبێک. ئیتر پاش ئەوە ئیتر پرۆسەکان زیاتر کە چوینە بازاڕۆ وردە وردە بە پێی ڕۆژگارەکە زیادێ کرد و نرخەکەی سەرەکەوت. ئیستاکیە کە ئێمە نەرگسەوەینە بازاڕۆ، ئەم نەرگسەی من کە بۆ نمونە ئاواکە لە مێرگەکە لە ئەرزەکە پشکیوە زۆر لەوەی بازار زیاترە. ئەوەی بازار بە حکمی ئەوەی کە لە دەشتەکانە خونچەیە کە خونچەیە لە دەشتەکانە تێرنی و ڕۆژێ دوو ڕۆژ لە ماڵەوە دایانێن لەناوەوە بۆنی سروشتی خۆی لەدەستەدا. ئەمەی من تەقریبی بە 750 و بە 800 بە جملە ئەفرۆشرێ، دەستکیش خۆم فرۆشتومە بە 1000 و ئیتر کەمتر و زۆرتر هەیە. جاری وایە کابرا ئەڵێ حەزەکەم خاترم بگری، ئەوە خاترانەکە جیایە، دەستکی 1000 بۆ من ئەکەم. نەرگس هەر کاتێک بچی بە شەرتێک لەوێ دەست بکەی و بزانی لەکوێ هەیە بیهێنی بۆ ناشتنەکەی ئیشکالێک نییە، بەڵام ئەکوم زۆر نەچێتە یعنی پوشی بەرەو هاوین. ئیتر لە فەصلی سەرەتاوە کە لە ئەرز دەرەکەوێت، تۆ دا لە ئەرز دەرنەکەوێت نازانی کامە نەرگسەکەی. ئەو نەرگسە کە لە ئەرز دەرکەو ئایا بە تۆ بێ یان بە ڕەگەوە بێ، ئەو کاتە ئەیهێنیت و ئەینێژی هیچ ئیشکالێکی نییە. ئەگەر وشکە ساڵی بێ بەڵێ پێویستی بە ئاودان هەیە، ئەگەر وشکە ساڵی نەبێ بڵین ئێمە پێڵین تەڕە ساڵی باران ببارێ بە زۆری بەڵێ پێویستی بە ئاودان نییە و ئەگەر وشکە ساڵی بێت بەڵێ پێویستی بە ئاودان هەیە. زیاتر ئێمە بەڕاستی ئەهلی سلێمانی، ئێمە ساکردنەوەی ئێمە و فرۆشتنی نەرگسی ئێمە بە زۆری لە سلێمانیایە و بۆ ئەهلی سلێمانی. ئەو ئەوان زیاتر حەزیان؟ بەڵێ بەڕاستی ئەهلی سلێمانی خواستێکی زۆری لەسەرە. بۆ نمونە زۆر جار بەناو گوزەرەکانە ئەگەڕێم، زۆر جاریش لە وەکو مەکۆ شوێنێکی دیاریکراومانەیە بۆ جملە فرۆشتن سەرایە، لە سەرا لەویا بە جملە بە زۆری لەویا بە جملەی فرۆشین تقریبی تا سەعات 7، ئیتر لە دوای سەعات 7 کەمتر جملە فرۆشە مێنێ لویا تا سەعات 7 جملەکان بە جملە لویا ئەیفرۆش. واللهی بەڕاستی من خۆم هیوایەتێکمەوە، بەڵام خوانەی بڕێ کاسبێکیشە بۆ خۆی لەم کاتەدا بۆ ئێمە بەڕاستی خوانەی بڕێ. ڕزقێکی باشە و حەڵاڵە و ئیتر بە شتێکی پیرۆزی ئەزانم. پیشەم ئیسە بۆ نمونە کە گەیە کاتی وەس فەسڵی ئەم گوڵە زیاتر پیشەکەی من ئەم گوڵەیە لە دوای ئەم گوڵەیش کە کاتی ئەم گوڵە خەریکە بەسەرەچێ پیشەم کرێکاریە و وەسای دیوار. نەوەڵا هەر کەسێک هاتوێز کە بەشی خۆی بردووە بەس ئەوە نەبووە کە دڵی منی ئاجز کرد بێت بێڵێم وەڵا زۆر لە حەد بەڵام چون من خۆم پێم خۆشە باوەڕکە هەسەکەم حەزەکەم ئەوەنە ببا کە دڵی خۆی پێم مرتاح بوێ ئیتر ئەمە مەرحەلەی بۆ نمونە دەستکردنەکەیمان تەواو بووە بەڵام کە ئاوای لێ ئەکەیتە بزانین بۆ نمونە ئەمە کە تۆزێ کەم و کورتێکی هەیە لەبەرەوە شتێکی جوان و معقول دەرچێ ئیسا بۆ نمونە ئەمە ئیتر ئەمە قرتاندنی پاشێتی بەم شێوازە ئیسا ئەمیانە عیبی نییە ئەمە ئیسێتر مەرحەلەی تەواو بووە بۆ نمونە لەنا ئاوادا ئەنرێت هەتاوەکو بەیانی و بەیانی زوو ئینشاءڵە ئەبرێتە بازاڕ. ئێمە کە گوڵەکەمان چنی و دەسکمان کرد و ئیسە مەرحەلەی کۆتاییەتی لە ناو بەپێی قیاسی گوڵەکە بۆ نمونە ئیسە ئێمە گوڵە ئێمە زۆر نییە لە ناو شتێکی بە قیاسی گوڵەکە دای ئەنین و ئاویتی ئەەکەین ئەتا ئەو مەرحەلەی کە پێویستەکە بڵێن بۆ نمونە ئەگەر ئێوارە بێ بۆ بەیانی حازرەکەین بەم شێوازە ئیسە ئێمە گوڵەکە کردومانە ئێمە جاری وایە نزیکەی 500 دەسک 400 دەسک 150 دەسک ئەکەین بەڵام ئەمە بۆ نمونە ئێمە ئەمەمان کە دیاری کردو و ئەڵین ئەم نەرگسە ئیتر ئەمە مەرحەلەی کۆتاییەتی بۆ لە دەستچنینی و لە دەستکردنی و لە ناو ئاوا دای ئەنین هەتاوەکو ئەو کاتێک کە پێویستمانەوێ بۆ نمونە ئەم یاوارە کردومانە بۆ بەیانی ئیشاڵە ئەیبەین لە بازاڕ و بەم شێوازە ئاوەکە قیاسی ئەوەنە ئەگەر دەستکەکان زۆر بوو ناوێ ئاوەکە بگەێتە ئاستی گوڵەکان. ئەبێ بگەێتە ئاستی ئەو ئاستەی کە بۆ نمونە ئەم مەرحەلەی کە ئیستاکی ئێمە لە ئاستی ئەوەنەی کە ئاوەکە هەڵی بمژێ ئیتر ئەگەر بۆ نمونە یەکێک ویستی گوڵێکی کڕی بڵێ چۆن چۆنی لە ناو ئاوادای نەمیان چۆن چۆنی بمێنێتەوە ئەو ڕۆژانە ئاوی ئەو نێرگسە ئەگۆڕرێ. ئەگەر کابرا دەسکێکی کڕی حەزی کرد بۆ مدەیەکی دوو ڕۆژ سێ ڕۆژ بمێنێتەوە لە شوێنێکی فێنکا دای بنێت و بەیانی ئاوەکەی کە بگۆڕێت تاکوی ئەوارە ئێوارە بگۆڕێتەوە بۆ بەیانی بەو شێوازە زیاتر گوڵەکە ڕەونەقی خۆی لە دەست نادا و ئەمێنێتەوە. بەڵێ ئیسە ئێمە کە تێ چوونە بازاڕۆ ئایا ئەگەر نەرگسەکەمان زۆر بوو ویستمان بە جوملە بیفرۆشین ئەو کات بە جوملە ئەیفرۆشین تر بە بە سعری مفرد نییە بەڵام ئەگەر بمانەوێ بە مفرد بیفرۆشین بۆ نمونە کەم بێ و یا مشتری جوملەمان نەوێ ئێمە دەسکە دەسکە لە بازاڕا بەو شێوازە ئەیفرۆشین.